سلطان لبی عزیزان میوانی دلیرتان پیشکش دکین خوشحالم لالقی کنویم برنامه دبری دارتان شاد دبم عزیزان پرسی چک او پرسبو که ایما چند لقی اکمان لسر تومار کرد و لهمان که تا چند بشه کش راستو خو با ما دبونی لعنی پیوندی دار لکردستان تیویو پخش کرا بس من لدیاردی چکی بیمالتو لکوتکانی کرد لحریمی کردستان دا بشه که زوری هاولاتیان لگل و بوچونه دابون که حکومتی هرمی کردستان وقتیتی هنگاوی جدیتر کاراتر بنه لپیناوی اوی چک کنترول بکره خوشبختانه حکومتی هرمی کردستان وزارتی ناو خو تنها لکنترول کردن ایجنا اکریبلن با دامالینی چکی جواتا چکی قرس لحرمی کردستان اوانی سالانی که لای خلکانی کن ام چکانه با پی او رین مایانه بی با پی او لیجنانه بی که استا وزارتی ناو خو آمده کاری بوده که تو بشی کشی اندز بکار بون چی تر رگا نادره چک هر آها بوشه و یا بو سانایه معاملی پیو بکره یا خود بکار بیندره خود اندزانن که رساتی زور نخوش و دلتزین من بینی و لحرمی کردستان کل رگای چک و انجام دراوا هر بوی زوری نی خلکی هرمی کردستان لگل او رین مایو بریار و راس بردانه دان که حکومتی هرمی کردستان وزارتی ناخو دیگریه تبر جابوی پیویسا خلکی کردستانیش هاو کار بی احسان کاریب که بولانی پیمودی در بوی همو من لحرمی کردستان پارز راو بین عزیزان و خوش نویستان زانیاری زور هیا و هولو هنگاوی باش هیا بو اوی لشون یک دا امر را بجیره با اندازه که ایولی راضی بن بو قصه کردنی زیاتر لسر پرسی چک کنترول کردنی چک دامالینی چک لحرمی کردستان برز دکتر هیمن میرانی برای بری گشتی دیوان لوزارتی ناخو میوانه بخیر بی دکتر یان درست پس خوشحالم مدی در شاده بم خوشحالم زرش دیگه زنه بده بینم قربانم دکتر یان بخیر بی دکتر ام پرسه زور پرسه که هستیار بو قصه سرزاری خلکی ریمی کردستان بو یعنی اما لنتیجه و لیکو تکانی چک زور نیگرانی مکو خلکی کردستان البته اما او دزانین چک دبی لای او کسانه به که برگری لنشتی مانده کن که خلکی کردستان ده پاریزن اما این حقیقت یک او لشونی خوی زور سپاس سلاو لبینرانی برس به نسبت حکومت شرمی کردستان وزارتی ناخو بابتی کنترل کردنی چک یعن هشنوی چک تنیا به دست دولت و به دست او دامزروانی که رگم پیدره و سشان هبه بابتی چی استراتیجیه لبروی وکو لفلسفه سیاسی ها هیا من خوام خریدی علم سیاسیم باور من بو هیا که اصلا دولت لبن رد ده بو او دروز بوا که چک طبعا پیدا گوتری هزی رق پیدا لین هارد پاوا او هزا تنیا ده بیل دست دولت بی هر دولت یک او هزا شیر کرد لگه خلچی دی که ملاحظه لسر بونی دروز ده بی هر سیستم چی سیاسی چه چی لدس همو خلچه اگ بو و تا او هیز رقی که پیوسته تنیا دولت با او پیناسی مکس ویبر با دولت که پیوسته امرازی هیزی رق بشیوی شرعی للاین دولت و بکار بینده و تا کاتی که هیزی رق کتکا دکیویت دس خلچه دی که دکیویت دس گروپو دستو تاقمو عشایر و کوی لعراق بو نمونه ملاحظه لسر سرنز لسر بونی ولس شرعيتي لسر بونی دولتك ولس شرعيتي نظام سياسي كدروز دبه با يو كنترول كردني چك لحرمي كردسان بابت يكا استراتيجية بنسبت حكومت چند زمينه هيا بو اوي چك بتواوي داب مالدره اما دبه لخالق دست بيبكي او بابت يكا استا بتوندي وزارتين او خود دستي بيكردوا لسرتای دروز بونی کابینه ایشی بو کراوه پروژه یاسا حاضر کراوه دواتر بو تا یاسا شماره دوی سالی 2022 یاسا که حلبت پیوستی با مناقشه چی زور هبوا لانجومنی وزیران دواتر لناو پرلمان لناو گروپ و فراکسیون اکان لناو حیز سیاسی اکان بو ای ببیتا پروژه اک ببیتا یاسا اک که هموان به یخوی بزنن تنیا یاسای حکومت نبه یاسای فراکسیون و پیکات جورا جورا کانی که ملگه کردستان به بای دواتر همه بیکو برگری لی بکن برگری لی جبه جه کرنی بکن و زمینه جبه جه کرنی خوش بکن حالبت بایا پیوستم باو باو باگراوند ها بو باوی بازلو بکم که حکومت هرمی کردستان وزارتی نو خو پیوستی به دعمی خلقه
پیوستی با پالپشتی خلقه، پیوستی با پالپشتی هیزو لعنه سیاسی کنه، پیوستی با پالپشتی خلچی عشایر و او گروپانه هیا که گروپی رخراون لکوملگا، پیوستی با پالپشتی میدیا هیا، پالپشتی چی گوری میدیا، با اوی هم چک ناشرین بکن و هم هلگرتینی چکو لکه و تخراپکانی باسی نمونه ای لخباد روی ده باس من کرد اگر او دولانه بو مناقشه انسه چین لانه با رنگا شقه چین لیک تری بدا با رنگا زنیویان با ایک تری بدا او کوی اندک جار سر دبونه او کسی تی دانه بودنده با قربانی بلا مرکات اک چک آماده بو اگری توانی گوره اگری کشتن اگری تندو تیجی با فرم گوره که زیادر دبه لو سونگه و پاش درچونی یاسای جمار دو وزارتی ناخود دستی به آماده کاری کرد با اوی رنمایی زیبزی کردنی او یاسای حاضر بکن دیسان ایمال للاین لیجان من پیکینا با اوی لگل پارزگا و اداره سر بخوکن مناقشه دوزینوی میکانیزمی گنجاب کن چون او یاسای جبجب کرد لگل دزگای آسایش لگل آسایشی کشتی لگل وزارتی پیشمرگا لگل دامز را جورا جورکانی وزارتی نوخو گفتگو کرد تا گشتی نوی که او رنمایی جماره پینز که رنمایی چونیتی ورگرتینی مولتی چکا لگل رنمایی جماره شش که رنمایی دامالینی چچی زنجی و رنمایی رخستنی چچی اگرینه باشه باشه دکتر تو عفون کلی را اینی خود لبیر نچه که الین دامالینی چک ما بستان چکی قرصه منه وایه پتان وایه چکی قرص لای چه یعنی چکی قرص لای هاولاتی ها هاولاتی هی چکی قرصی لابی بگو من هی هی بگو من هی خو ملا لهندگ لو رو داوانه که بدا خوروی داو پیشتر چکی قرص بکار هاتوا لعراق اگر تماشاکی تنزار لمنطقه جورا جور عشایر بشر هاتون با بی کسی تقیان نکردو با دوشگه تقیان نکردو بدا خو لبروی بازاری چک لعراق بازاری چکراو بو و لبروی عراق بردوام ل ناو بازنه اک بولا تندو تیجی اما تازه لشارک ده عجدر چوین سنوری سوریا بردوام کراو بو بو هنانی چک چندین مؤسسه عراقی عسکری که ندازد عشو چک بلاو بو لناو خلق بویا پیموه چاوروان کراو که للای هنده خلق قاضی فه بی چاوروان کراو للای هنده خلق دوشکه بی چاوروان کراو للای هنده خلق رومانه بی که امانه هیچیان او چکان نین که او خلقانه که پیویسیشان بخو پاریز یا پیویسیان بو بیو چکانه نبی کواتا دکتور لسر استی هرمی کردستان باوا ببینین ایو حلمت یکم تانو بو کنترول کردنو لابردنی بازارکانی کرینو چک فروشتن بو باشا بله یست او خلقی که چکی لایه اوانی که او بازاریان بری و دبر خودشکا کانی آن رهه بله ای او پرسیاری او نکنه است ام چکانه حضوری هی و بونی هی یعنی ام چکانه است چون جاری کیتر کود کرینو چون چه آمارک تن لبر دسته یعنی کسی کان ناسراون چرا یوش روی نک دگیری تبر بوی زرری لی نکه بتو هکاری سر چی پش داخستنی بریاری یک لاکروی داخستنی هموش روی نکانی کرینو فروشنی چک او بو که هندک شوین هبون رگ نخرابون یعنی شوینی به مولتی شب و معاملی چش بکراوا تناند به جوری زنیاری کن لسوشال میدیا رکلام با چک کراوا و چک با دلیوری فروش راوا بایا اما پیویسی با بریاری چی حاسم هبو بای اوی جاره او شوینان همی دا بخرین تا رین مایی نوی درده چه با اوی او بابت رگ بخری به جوری رین مایی نوی بازاری هاوچرخ شوینی هاوچرخ دروز دکره که حکومت خوی زوی که با دابین دکاو لگل کرتی تایبت بازارک دروز دکره که بشیوی سنوردار معامله بچه چی آگریم بکره نکسه چی زنجی یعنی به هیچ جوره لقانون جمار دوی سالی 2022 یاسای چکاتو که چه چی زنجی تنیا دبیر لدستی وزارتی نو خو وزارتی پیشمرگه به خلق بوینی کرین و فروشتن بچه چی زنجی بکن کرین و فروشتن با سنجوری چی سنوردار لچک دکره دمان سو کلاشنکوف و هنده چشی دیکی اگرین که نزیک کلاشنکوف امانش دیسان دبه تو مارکراو بن اوی معاملا با کرین یا فروشتن یا تنانه چا کرنوی چشی جکا دبه لین وزارتی نو خو مولتی ورگرد به ناس راو بی چه بی باگراون چکی دکره دبه موافقه اصایشی هبه دبه عدم محکومیهی هبه
هیچ سابقه تاوانی نبه لروی درونی و تندرستی و راپورتی پزشکی بینه و تا کمالک ریوشون و ازراعاتیه که دبه او خلقی که معامله بچک دکا کرین و فروشنی پیدا که او چاچش دکا توا دبه مانا مولد ورگرین اینجا او شهر باشه دکتر استا بابرین و بازارانه نماوه که واتا کرین و فروشنکان رنگ با طریقه تر بی بگمان وانیه؟ بگمان باشه اما ناکات اوی هم آلو زیبو ایو دروس کان راحتی بو خلق اما بوی پلین لوی که او دورین مای لو چند روز درچو چند روز رابرو ولی جان استا اما لا اگداری وردکاری کانیم لیجنکان بجوری رین مای جمار شش دروس کراونو تصور کنم هفته ده هاتو ده کوتا بواری جا بجا کردن که دوازده لیجنه هن بو چک دامالین و چه لیجنه هن بو جاری تومار کردن ایچک اما طبعا آگامان لو هی که خلک جزور چه چیه جا بشک لو چکانه مولد دراون بشک لو چکانه بی مولدن او چکه مولد دراو حتا مولد که تواده بی واضح حلالایتی دتوانی بجوری رین مای جماره پینز پاشان دوای نوی کردنوی مولد که بکا لیکولینو دکره که چنده پیوسته او کسا چه چیه بی اوانی چه چیان هیو چککانیان مولد دار نیه یا مولد دراو نیه او چه لیجنه دروز دکره لیجنه تو مار کردنی او چکانن خلق در روا چککی خوی لیو تو مار دکا چککی خوی وردگری تو بله نما پردکاتو که او چکل مال او حل دگری دی پارزی حالی نگری بکاری نهینی حتا بریاری دیکه دادره یان خوی دوای ورگتنی مولد دکا و دچه تنو پروسی پشکنین با اوی مولد ورگری هنه یان دواتر چکا لو بازاره که دروش دکره به شوی قانونی دی فروشه خو اگر ویستی لکاتی تو مار کردن اگر ویستی چکه خوی پیشکشی دولت بکا پیشکشی دامز روکانی ها خمه چرمی کردوسام بکا هر لکاتی تو مار کردن دتوانی چکه خوی پیشکش بکا باشه دکتر با اوی همو خلق برچارونی لسر اوه هبه که دلن چک هلگرتن یا خود مالت پیدان رگا پیدان اما دا به جاب کرده و رونک نوی زیادتری لسر بدره مثلا خلق لای ایمه که مالتی چکی هبوا واتی گیشتو ایتر ام چکه وکو موبایل به بدستی ها بی چکا مالتی هی بداخوا من نازم رنگا همی وانه بید اما تعمیم ناکی مثلا همو خلقانه که چکیان لای بلا تقریبا اوی که تیبینی کراو گیشتو تا لای ایمه واباز دکره یعنی که مالتکی پیدرا بو معنی ایتر تو 24 ساعتم ام دمانچه یعنی چکا تو به لگل تابه من حز دکم لسر اما یعنی جوری پیدانی مالت اما لعنی کی بچه مالت ددره چه پیویسته آیا پیویسته همو کسی حزی با چکا به بچه مالت ور بگره یا خود دبه کامل لیکولی نوا کامل چوزانم اوی که پیدا اوتره تحقیق لو کسیاتی بکره تا چند که پیویسته چکی هبه یا خود چکی لگل دابه امانی تیدا دبه با امجاره یا خود خلق رنگا ازاد به لوی اپلای بکا تقدیم بکا با مولاتی چک بلام همو پیشکش کاری نبیتا دم خوش نتوانی مولاد ورگریم راسا ریو شوانکا لرین مایی جماره پینز برونی یعنی حزی با چک هبه تو اکثر مولاتی بیتی اما نبی بگو من بگو من نه دبه مولاتی اصایج ورگری دبه مولتی دبه بروانامی سلامتی تندرستی و درونی هبه لالان لجنه چی دیاری کرد لوزارتی تندرستی دبه لا برو براتی بلگی تاوان لکردوسان اوی پیدالن تبع و سبایی یعنی عدم محکومی بینه بروانامی او بینه که هیچ سابقه چی تاوانی نیا و دبه لا اپلیکیشنکی خوی رونی بکات و هوکاری دوا کردنی بو ورگرتنی مولتی چک چیه کز نبی به حز دعوای مولات چک بکن های بانم اونه بزنس معنی پاره چی زوری هیا لکاتی بانم اونه حیمه اوشتینیه پیوستی باید دوان چی چی هبه و خوشبختانه براسی حال گرتنی چک و بشان دادانی کلاشن کوف و پیشان دانی دمان چو خوی لنو تکانه با اونه ما و اردی للای خلق حال گرتنی چک شتی چی جوانیه جگلو دامزروانی که دامزروی فرمین پیش مرگو اصایشو هزه کانی ناو خو خلچی تر باور نکم وکو حز کشخهی با اوی بزمانه که بازار بین کشخهی با حال گرتنی چک بکا باشا لنیوان خالی چی تر اوانی که مالت یعن هی بون من رگا پیدراون لوظیف دان ارکیانا بر پرسیارتیان اوی هاولاتیان بپاریزن یعنی زور جاریش الان اوانش داعینی چک کانیان لمالو بی یعنی کاتی که واجبکی تواب لارک دا حقی خویتی ایشی خویتی
چکی پی بله خارجی ارکه کی ارکی تا آد بیتی دعیم چک بر رو ناو مالو منالو کسکاری زور جد بیستو منو بینی ویش منو هم من لم هریم دین زور حالتی وام من بینی ول مالو یعنی دستکاری چک کی کرا و کسی بود قربانی لو خزانه ده بو امانه چهنگاوی دنیل محبونی چک لماله مسئولیتش زور گوره همو عائله من دالی هیا هنده خلچی تده کرنگا دستکاری چک که بویاری بی بو هر جوره بی لبر خوی حل گرتن و حبونی چک لماله براسی مسئولیتش گوره مسئولیتش گوره لسر خودی عائله که یعنی اوی یکم زر رنگ بیت قربانی اندامانی خزانه که خویانن بای بیر لوش کراو تو لرین مای جمعه شش برونی بس لو ڕێوشوێنان دەکرێت کە وەزارەتی ناوخۆ و وەزارەتی پێشمەرگە و ئاسایش دەیگر نەبەر لە ماوەی ساڵێک مەسجەب دروست دەکەن شوێنی هەڵگرتنی چەک لە دامەزراوەکانیان لە خاڵەکانی بەرگری دروست دەکرێت ئەو پێشمەرگەیە یان ئەو کارمەندی هێزەکانی ناوخۆ یان ئەو ئاسایشی کە کاتی دەوامی تەواو دەبێت و دەگەڕێتەوە ماڵەوە وەکوی لە وڵاتانی پێشکەوتوو هێچەکەی خۆی لەو کۆگایە تۆمار دەکا کاتی وەرگرتن هەر دەبێت تەوقیعکێکە وەریگرتووە و کاتی تەسلیمی شرکاتەوە لەو دەفتەری زیمەیە تەوقیع دەکە کە تەسلیمی کردوەتەوە دەگەڕێتەوە بە مەدەنی دەگەڕێتەوە تاوان ئەمە بۆی ساڵێکی دانراوە لە ڕێنماییەکە لەبەرەوەی پێویستی بە هەندێکی ئیجرائاتی هەیە پێویستی بە دروستکردنی مەسجەب هەیە لەلایەن هێزەکانی پێشمەرگە و پۆلیس و لەلایەن ئاسایشەوە ساڵێک دانراوە بۆ ئەوەی ئەو ڕێوشوێنانە بکرێت تەوان لە دوای ئەو ساڵە ئەو چەکانەی تۆمار نەکراون چکو ساڵەکە بۆ هەردوو پرۆسە دانراوە بۆ تۆمارکردن و بۆ دروستکردنی ئەو کۆگانش لەلایەن دامەزراوەکانەوە لە دوای ئەو ساڵە هەرچە چێک تۆمار نەکراوێت جاچەکی گەورە بێ یان بە بڵێن چەکی زەنجی بێ کاگەر خوانەخواسە لەلای خەڵک بێ و شاردە بیانەوە و تۆمار نەکرابێ یان چەکێکی ئاسایی بچێکی ئاگری ببن دەمانچە بیان کلاشکۆفێک بێ لە دوای ئەو ساڵە ئەگەر تۆمار نەکرابوو بە جۆرەی ڕێنمایەکان مامەڵی لەگەڵ نەکرابوو وەکو چی قاساق مامەڵی لەگەڵ دەکرێ و بە جۆرەی یاسای ژمارە دوی ساڵی 2022 مامەڵی یاسای لەگەڵ دەکرێ باشە ئەگەر بێن ئێستا قۆناغی کۆنترۆڵکردنەکە مەسەلەن بە پێی ئەم ڕێنمایانە بێ ئێستا بەشێکی زۆری ئەم ڕێنمایانە گەشتۆتە لای هاوڵاتیان ئەوانەشی کە چەکیانەیە ئاگادارن تا کەم تا زۆر لەسەر ئەم ڕێکارانی کە دەگیرێتە بن باشە بۆ ئەوەی ئەمە کۆنترۆل کرێ ئەمە بچێتە بواری جێبەجێکردنەوە خەڵکێک لەوانەیە بپرسێ ئالێتەکان چین چۆن ئێوە دەزانن کە خەڵکێک چەکی هەیە و ئەم چەکە هیچ عینوانێکی نییە و بەبێ هیچ ڕێگا پێدانێک لە ماڵەکەیدایە یان لە ئۆتۆمبیلەکەیدایە یان لە شوێنێکی تردایە ئێوە چۆن ئەم زانیاریانەتان دەسەکەوێت چۆن دەگەنە سەرچاوی ئەو شوێنی کە چەکی لێیە بۆ نمونە جیاوازی نێوان تێڕوانینی حکومەت هەرێمی کوردستان لەگەڵ تێڕوانینی حکوومەتێک لە دوایەکانی عراق کە پێش دروستبوونی حکوومەتی هەرێم مامەڵەیان لەگەڵ چەک کردووە ئەو حکوومەتە حکوومەتی خەڵکە ئەو حکوومەتە ناڕۆ لە ماڵان تەحری بکە ناڕۆ لە ماڵان بگەڕێ بە دوای چەک چاوەڕوانی حکوومەتی وەزارەتی ناوخۆ لە خەڵک ئەوەیە کە خەڵک لەبەر جاری لەبەر پاراستنی خۆی یعنی ئەوەی دەبێتە قوربانی برای منە برای جەنابتە خوشکی فلانە مامی فلانە هاوڵاتی ئەو هەرێمەیە بۆیە چاوەڕوانی حکوومەت بەڕاستی لە خەڵکی خۆی ئەوەیە خەڵک خۆی بێتە پێش و خەبەری خۆشەوەیە هەواڵی خۆشەوەیە بە جۆری ئەو راپۆرتانەی کە لە دامەزراوە ئەمنیەکان ڕۆژانە دەگاتە وەزارەتی ناوخۆ وەڵامدانەوەیەکی زۆر باش لەلایەن خەڵک لە ئێستا هەیە بۆ نمونە ئەو خاڵی پشکنین و مەفرەزانەی کە شەوانە هەن هەندێکیان دائیمن هەندێکیان گەڕۆکن کەمترین ژمارەی چەک دەستی بەسەر داگیرەوە لەبەر چی لەبەرەوەی خەڵک ئارزومەندانە خەڵک ئارزومەندانە بڕیاری داوە نەناو سەیارەی جارێ مەرحەلەی یەکەم ئەمە هەنگاوێکی باشە هەنگاوێکی باشە ئەگەر چەکی شێبێ لە فرەزدنە لە ماڵەوە لە ماڵەوەی دانەوە جارێت تەنها وەکو ئەڵێ وەکو قۆناغیەکەم ناهێنێتە دەرەوە ئەمە دوو مانە هەیە بەلای ئێمە دوو مانە هەیە مانەیە چیان هاوڵاتی لە جددیەتی بابەتەکە تێگەشتووە و دڵنیاە لەوەی ئەو بابەتە جددیە بە نسبەت حکوومەت دوو هاوڵاتی هاوکارە حکوومەت و بەرنامەکانی حکوومەت و ڕێنمایەکانی حکوومەت بەهی خۆی دەزانێت ڕاست و ئەمە بەڕاستی چاومان لەوەیە کە ئەو هاوکاریە بەردەوام بێ و چاومان لەوەیە میدیا بەرنامەی
هوشیاری زور و برنامه پاڵپشتی لەو پرۆسانە بکا باشە چونکە هەندێک جار بە ئافم کە تخوا بله چۆن دەستان دەگاتە ئەو مەسەلەن ئەمەمان زانی بە جۆرێک وەکو جەنابە بدوتت هاوڵاتی هاوکارە و دەیانەوێ وەزارەتی ناوخۆ لەم هەنگاویدا سەرکەوتوو بێت چونکە لە بەرژەوەندی خەڵکی کوردستانە مەسەلەن لە سۆشیال میدیا تۆ ڕەکۆمەڵایەتیەکان ئەمە یەکێکە لە مەترسیەکانی تر چونکە لەوێ بازاڕێک هەیە وەکو خۆشت باست کرد ئەم بازاڕە یعنی دەکەوێتە پێش چاوی هەموو کەسێک چونکە سۆشیال میدیایە و خۆیەکا بە هەموو شوێنێکە ئەمە چه ئیجراعاتێک بەرامبەریان دەگرێنە بەر بەڕوونی لە ڕێنمای ژمارە پێنج بەڕوونی باز لەوە کراوە کە ڕیکلامکردن و بانگەشەکردن بۆ فرۆشتنی چەک لە سۆشیال میدیا قەدەغەیە تۆ بۆ نمونە شتێک کە تا قەدەغە بێ دەچێتە بابی پێچەوان مخالفەکردنی قانون بەڵ ئێستا ئەعلان کراوە من داوا لە هاوڵاتیان دەکەم کە ئەو دوو ڕێنمایە بە وردی بخوێننەوە بۆ دەڵێم پێشوازی هەیە خەڵک تەلەفۆنیان بۆ من کردووە خەڵکێکی زۆر بۆ نمونە خەڵک هەیە لە پۆزیشنی حکومیشە دەڵێ من مۆڵەتم هەیە ئێستا چێک هەڵگرم بەڵام ئایا ئێمە مۆڵەتمان دەمێنێ ئێمە بۆ نمونە ئەو پۆستێکی هەیە لە حکوومەت بەزمە دەنیە ئەمانەتوان هەمووی تەنظیم کراوە خەڵکی هاوڵاتی پرسیار دەکاتن ئایا لە ماڵان دەگەڕێن بۆ ئەوی بزانن وەکو باسم کرد بەرنامەی ینی چاوە بەرنامەی حکوومەت ئەوە نیە بەسە ماڵاندا بدا ئێمە حرمەتی چاوەڕوانیەکە بەڕاستی ئەوەیە بەڵام لە هەر شوێنێک ئەومانە ئەوە نییە بۆ نمونە ئێمە کاتێک زانیاریکاتێک زانیاری دەگاتە دامەزراوەکان کە لە فلانە ماڵ لە فلانە دوکان لە فلانە کۆگا ئەمە ڕێکاری تایبەتێ و هەر ئەو کات دامەزراوەکان خواند پرسیاری زۆری لەسەرەوە کرا خەڵکێکی زۆر هەیە مەسەلەن ئەمەژی جێگەل پرسیارانە بەڕاستیار حەزم کرد ڕێی ئێوە بزانم خەڵکێکی ئێستا ئامادێ مەسەلەن دەڵێن من چەکێکم کڕیوە نەوعەنما بۆ زرفێک بووە ئایتر جۆرێک لە خصوصیەتی خۆی بۆ چەکێکی کڕیوە و مەبلەغێکی پێیاوە و ئێستا لێ بۆ بار نازانێت چی لێ بکەن بۆ نمونە وەکو جەناب دەڵێ ئەگەر ئێوە سپاس گوزارن ئەگەر خۆی ئەوە بگەڕێنێتەوە بۆ دەوڵەت بەدیوی دۆمە کابراڵێ وەڵام من پارێکی زۆرم پێداوە مەسەلەن دەمەوێ بیفرۆشم ئاسانکاریش بۆ وانە کراوە بێگومان وەکو باسم کرد ئەو دوو ڕێگایە هەیە ڕێگای یەکەم دەبێت تۆماری بکە لە هەفتەی داهاتوو تەسەور دەکەم هەموو لیژنەکان حاضر دەبن بەڵام بێگومەوە ئێمە داوا لە هاوڵاتیان دەکەین کە ئەو لیژنانە دەست بەکار بوون چل لیژنەن لە کوردستان کە ئەو لیژنانە دەست بەکار بوون جارەی هاوڵاتی بڕۆ چەکەکەی تۆمار بکە یانە چەکەکەی کە تۆماری کرد لەلای خۆی دەمێنێتەوە ئەگەر مەبەستی بێ دوایی بیفرۆشێ یان مەبەستی بێ بۆ مۆڵەت تەقدیم بکە ئەگەر ناشی هەوێ و دەوێ بۆ نمونە چەکەی پێشکەشی دەوڵەت کە لە کاتی تۆمارکردن چەکەی خۆی پێشکەشی دەوڵەت زۆر باش چەند باسێکی تر هەیە کە